دیاردەی سوتاندنی لاشەی مرۆڤ دیاردەیەکی بەرفراوانە. بەتایبەتی لە دوای ئەوەی ڕووبەری گۆڕستانەکان کەمتر بووەتەوە و هەروەها تێچووێکی کەمتریشی تێدەچێت. لە وڵاتەکانی ئەمریکا و سویسرا و ئەفریقا و هەروەها ژاپۆن کۆمەڵێک کۆمپانیا دەستیان کردووە بە گۆڕینی خۆڵەمێشی لاشەی مرۆڤ بۆ ئەڵماس. لەوانەیە بڕوات بەم دیاردەیە نەبێت، بەڵام ئەمە پروپاگەندە نیە و ئەمە ڕاستییە. کۆمپانیاکان و تاقیگەکان دەرگاکانیان بەڕووی لاشەی مردووەکاندا کردۆتەوە. لاشەکان دەسووتێن و خۆڵەمێشەکەی دەکەن بە ئەڵماس. لاشەکە دوای سوتاندنی دەبێتە خۆڵەمێش. لە تاقیگەکەدا چڕ دەکرێتەوە لەسەر کاربۆن و کاربۆنەکەش دەگۆڕێت بۆ گرافیت. پاشان گرافیتەکە دەکرێتە دەفرێکی تایبەتەوە. دواتر لەناو ئامێرێکی زۆر گەرم گەرمی دەکەن. پێشەوەی ببێتە مادەیەکی ئەڵماسی و بۆ ماوەی چەند هەفتەیەک بەو شێوەیە دەمێنێتەوە. کاتێک مردووەکە ئامادە دەبێت بۆ پاکردنەوە، دوای سێ مانگ لە پرۆسەکە خۆڵەمێشەکەی دەبێتە ئەڵماسێک. دوای ئەوەی ئەڵماسەکە بەرهەم هات، دەیگەیەنە دەستی خێزانەکەی. تێچووەکەی لە 5000 دلاری ئەمریکییەوە تاکو 25000 دلاری ئەمریکی دەست پێ دەکات. هەندێک لە خێزانەکان ئەڵماسەکە هەروەکو خۆی دادەنێت، هەندێکیشیان لەسەر ئەنگوستیلە یاخود ملوانکەیەک هەڵی دەواسن. یەک ڕەتڵ لە پاشماوە خۆڵەمێشی مردووەکە بەسە بۆ دروستکردنی ئەڵماسێکی بچووک. ئەم تاقیگانە کە خەریکی ئەم کارەن خاوەنی گەورەترین قازانجە. خەڵکانێکی زۆر ڕوویان لەم دیاردەیە کردووە. بۆ نمونە خانمێک خۆڵەمێشی هاوسەرە مردووەکەی دەکاتە ئەڵماس. ئاژەڵەکانیش لە دوای مردنیان دەسووتێنرێن و خۆڵەمێشەکەی دەکەن بە ئەڵماسێک. لە 150 هاوڵاتیانی ئەمریکا جەستەیان دەسووتێنن وەک لەوەی بینێش. ئەم دیاردەیە وڵاتانی ژاپۆنیشی گرتۆتەوە. زۆر کەس پێیان وایە کە ئەمە دیاردەیەکە بۆ هەتا هەتایە لەگەڵیاندا دەژی. بەڵام زۆر کەسیش ناڕەزاییان هەیە لەم بارەیەوە. زۆرێک لە ئاینەکان ئەم دیاردەیان پێجوان نییە کە بەرامبەر بە کەسێکی مردوو ئەنجام دەدرێت.